اداری پارێزگای کەرکووک لەگەڵ دەستبەکاربوونی چەندین پرۆژەی گرنگ و ستراتیژی و جوانکردنی شاری جێبەجێ کردووە و بەشێک شیان لە قۆناغی جێبەجێکردندان بەڵام هەندێک کەناڵ و لایەنی دیاریکراو چاویان بەو پێشکەوتنانەی پارێزگاکە هەڵنایەوە هێرشی چاوەشەکاری و ناڕەوا دەکەنە سەر پارێزگار و ئیداری پارێزگا ئەمەش کاردانە و ناڕەزایی هاوڵاتیانی لێکەوتەوە و لای خۆشیانەوە ئیدانەی ئەو هێرشانە ئەکەن و پشتیوانی خۆشیان بۆ ئیداری پارێزگا دووپات دەکەنەوە هێرشی ناڕەوا و چاوەشەکاری بەشێک لە کەناڵەکانی ڕاگەیاندن بۆ سەر ئیدارەی کەرکووک و دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک کاردانە و ناڕەزایی هاوڵاتیانی لێکەوتەوە لەو چوارچێوەیەشدا دانیشتوانی کەرکووک پشتیوانی تەواوی خۆیان بۆ کارەکانی پارێزگای کەرکووک دووپات دەکەنەوە بەڕاستی ئیداری کەرکووک بە سەرۆکایەتی جەنابی پارێزگار کاک دکتۆر هەمیشە لە خزمەتی کەرکووچیەکان بوون توانیویەتی زۆر زۆر پرۆژەی سەرکەوتوو لە کەرکووکە ئەنجام بدەن بەڕاستی دەکرێت بڵێن ئەو پرۆژانە پرۆژەگەلێکی زۆر زۆر ستراتیجین لە خزمەتی هەموو هاوڵاتیانی کەرکووکا بن و ئەوەی جێگای خۆشحاڵی کەرکووچیەکان ئەوەیە کە بەڕێزیان بەبێ جیاوازی پرۆژە ئەگەنێ بە هەموو کەرکووچیەکان و ئەوەی لەسەر پرۆژە و خزمەتگوزاریەکانیش ئەوترێ بەداخەوە لە کەناڵەکانی ڕاگەیاندنە لەبری ئەوەی بیر لە ئەمنی قەومی کوردی بکرێتەوە لەبری ئەوەی خەمی نەتەوای ایتی لبر ساو بجیده لبری اوی که او همو شهیده که خویلی لپینای آزادی ام شهر رشان استایما الحمدلله لکرکوکا کرد خواهونی اراده و اراده و اراده خویتی بلان بدا خو سیرکی لیره و لیره بوسو کردنو بمرامی سیاسی و پروپاگنده حل بجاردنا چندین پروپاگنده اگره گوایا خزمت گزاری نکرا و گوایا خلچی کرکوک لمعانتی خراب دان بدلنیایی و وکو خوشتان بچاوی کامیرکتان بینی تا سیان رازنین و من دمیو لیره و دستخوشی لبرز لبسرای ملبندی دور رخصنی کرکوکا گاسو مامن بکەم کە فترێک ماوەیەک بەر لە ئێستا سەردانی ئەم گەڕەکانەی کردین و لە کۆبنەوەی جەماوریدا خەڵکی دانیشتوانی ئەم گەڕەکە داوایان لە بەڕێزیان کرد کە بەتەن خەڵکی گەڕەکەوە بێ و ئەویش بە سوپاسەوە هاوکار بووە و لەگەڵ بە هەماهەنگی لەگەڵ پارێزگاری کەرکووکە توانیویانە خزمەتی زۆر زۆر باشی کەرکووچیەکان بکەن و من وەک دانیشتوویەکی ئەم گەڕەکە جارێشتر سوپاسی ئیداری پارێزگاری کەرکووکەکەم هیوای سەرکەوتنیان بۆ خوازم و ئێمە هەمومان پشتیوان و لە خزمەتی ئەو سەرخستنی ئەو ئیدارەیا بین علی بە تایبەتی هەموو شتێکی بۆ کراوە ئاو ڕۆی بۆ کراوە مەجاری بۆ کراوە لەگەڵ خانی و مسەوسف و هەموو پرۆژەیەکی بۆ کراوە و زۆر زۆر بە جوانی و دەستخۆشی لێگەن هیوادارین نمونەی زۆر بێت ئێمە وەکو گەڕەی کوردستان هەموو ئەو دەنگۆیانە بەدرۆخینەوە ئەوانە کەسی ناحەزن بە دکتۆرەکەمان کە دکتۆری دەردەکانی کەرکووکی پێڵێن ئێمە زۆر دەستخۆشی لێکن کۆمەڵی پرۆژەی زۆر جوانی بۆ شارەکەمان هێناوە بۆ گەڕەکەمان هێناوە ئێمە لە سەرەتای هاتنەوەمان لە پرۆسەی ئازادی کە لە هەولێر و سلێمانیەوە هاتینەوە بەم شێوەیە خزمەتمان نەکراوە بەڕاستی کۆمەڵی خزمەتی زۆر جوانی پێکردووین کۆمەڵێشی زۆر جوانی پێکردووین تەنانەت تا ئێستا ئێمە لە قوڕچڵپاوە بووین لەم فترەیە لە دوای هاتنی ئەم پیاوە کە بۆ محافظی شارەکەمان کۆمەڵی پرۆژەی زۆر زۆر جوان و لە جێخۆی بکردووین شێلەوانە ئەم پرۆژەیە کە ئێستا لە بواری جێبەجێکردنایە زۆر زۆر دەستخۆشی لە دکتۆر نەجمەدین ئەکەم باوشی کوردی میلەت و باوشی عەرەب و تورکمانی ملەتی کەرکووچین یعنی تەماشا ئەکەی لە خوا بەزیاد بێ ئاو کراوە هاوبۆڕی هەیە مەجاری هەیە کارەبا هەیە ئەوە قیتداوەکا دینی بە چاوی خۆت لە ئیچێکا مەسەلەن یعنی بڕواناکەم تەقسیری کرد بێ ئەو پیاوە ڕۆژنامەنووسێکیش ئاماژەی بوو ئەوە کرد لە سەرەتای دروستبوونی کەرکووکەوە تاکو ئێستا پارێزگاکە پرۆژەی وەک ئەم ساڵانەی دوایی بەخۆیەوە نەبینیوە و ئەم جۆرە هێرشانەش بۆ سەر ئیدارەی کەرکووک ناڕەوان و بانگەشەی پێش هەڵبژاردنە بارەت بەو هەڵمەتێرەکەوە کرێت دژی کەرکووچیەکان و ئیدارەی کەرکووک هەڵمەتێکی ناڕەوایە چێتە قاڵەبی هەڵمەتی ڕاگەیاندنی پێشوەخت پێش هەڵبژاردنە پەرلەمانەکەی مانگی چوار و ئەمە چێتە قاڵەبی تەسقیتی سیاسی لایەنە سیاسیەکانی ترەوە بەداخەوە ئەوەی لە کەرکووک ئەنجام دراوە لە پرۆژە دیارە هەندێندی خەڵک و لایەن نایبینن بە چاویتر بە چاوی ئاوەداکردنەوە ئەوەی ئیداریی کەرکووک کردی لە ماوەی سێ ساڵی ڕابردوودا ئینقلابێکی ئیداری گەورە بوو لە دژی بیرۆکراتی لە دژی گەندەڵی لە دژی مەرکەزی بۆیە ئەو سەرکەوتنیە لەو بوارێ لە بەتاکید لایانی بەرامبەر کە بڕوایان بە دواکەوتنی شاری کەرکووک هەیە هەڵمەتێکی لەو جۆرە ئەنجامە دەن دژی ئیداریی کەرکووک و ئەمەش چێتە قاڵبی وەکو باسم کرد قاڵبی ئیسقاتی سیاسی و هەڵمەتێکی ڕاگەیاندنی ناڕەوایە کرێت دژی ئیداریی کەرکووک هەنگاوەکانی ئاوەدانکردنەوە و بنیادنانەوە و گەیاندنی خزمەتگوزاری بۆ سەرتاسەری پارێزگای کەرکووک
با تمایی خوشحالی هاولاتیان و دربرینی پشتیوانیش بو اداره و پارزگاری کرکوک لخور را نیا بلکو پداشتی خمخوری و دلسوزی اداری پارزگاکیا با دانشتوانی کرکوک و قضا و ناحکانی ببی جاوازی وقتین و توجکان آماجان بو کرد لسای ادارکی دکتور نزمدین دا کرکوک هنگاوی گوری ناوا لپیناو آوادان کرنو بنیان نانوی پارزگاک دا بویا هیچ کس ولاین یک ناتواند شایدی او نداد شوان محمد کانالی آسمانی کرکوک.